لە کارنامەی بە دانیشتنی بەیانیدا مەسلەی بووزەی تێدا هەیە، خاڵی سێهەم گفتوگۆکردنە و تەواوکردنی خوێندنەوەی دووەمی بودجەی ساڵی 2019ەیە. بۆیە ئەم خوێندنەوەی دووهەمە بۆ پرۆژە یاسای بودجە بەردەوام دەبێت و هەر ئەوە دەبێت کە ئەو بەڕێزانەی لە ئەندام پەرلەمانەکان کە ماون قسانەکردەوە قسەیان لەسەر دەکەن و ڕای خۆیان لەسەر دەردەبڕن. نەک تەنها کوردەکە گلەیی هەیە لە بودجەی ساڵی 2019، بەڵکو هەموو لایەنەکان، لایەنی شیعە گلەیی هەیە و لایەنی سونە گلەیی زۆریان هەیە و کوردیش گلەیی هەیە. لەبەر ئەوەی ئەم بودجەی ساڵی 2019 دیسان بودجەیەکی تەقەشوفیە، بودجەیەکی وایە کە گوشاری زۆری خستووەتە سەر خرجیەکان و پارەیەکی زۆر کەمی تەرخان کردووە بۆ شارەکان، بۆ دووبارە ئاوادانکردنەوە، بۆ سەکتەرەکان، بۆ بابەتی خزمەتگوزاری. لەبەر ئەوە تەنها ئێمەی کورد نین کە گلەییمان هەیە، بەڵکو هەموو گلەیان هەیە و هەموو قسەشی لەسەر دەکەن و داوا دەکەن کە سەکتەرەکان پارەی زیاتری بۆ تەرخان بکرێ و موناقەلەش بکرێت لە شوێنێک بۆ شوێنێکی دیکە. ئەوەی کە کورد داوای کردبوو نۆ خاڵ بوو بۆ چاکسازی و چاکردن، لەم نۆخاڵە سێ خاڵیان چوار خاڵیان جێبەجێ کراوە، بەڵام ئەوانی دیکە وەکو خۆی ماوەتەوە. بەڵام مفاوەزات و گفتوگۆ تا ئێستا بەردەوامە دەکرێ. ئەمە ئێستا کۆتایی مەسەلەکە نییە، بەڵکو دەکرێ هەندێک گۆڕانکاری تێدا بکرێت.